بۆیە مانگی ڕەمەزانمان خۆشەوێ، چونکە مانگی قورئانە، مانگی خوێندنەوە و ڕاڤەکردن و تێگەیشتنە لە قورئان. مەڵێ کاتم نییە، مەڵێ ماندووم، مانگی ڕەمەزان مانگی فرسەتی درێژبوونی عومرتە. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم کاتێ والسابقون السابقون أولئك المقربون کە ئەفەرمێ ثلة من الأولین، سولەیەکی کەم لە ناو پێشینانە بریتی بوون لە ئەوانەی کە سابق بوون و زۆر لە پێشەوە بوون لە دینداری و خواناسیە. خۆشەویستمان فەرمووی لكل قرن من أمتي سابقون، هیچ قەرنێک نییە لە قەرنەکانی ئومەت ئیلا کۆمەڵێکی تیا سابقن، زۆر لە پێشەوەن، لە پێش ئومەتانیش ئەدەنەوە. مانگی ڕەمەزانمان بۆیە خۆشەوێ، عومرمان پانەکا، درێژەکە، گەورە ئەکا. شەوی قەدر یەتە پێشەوە، عومرمان زۆر گەورە ئەکا. بۆیە ئەم ئومەتەی ئێمە خۆشەویستمان ئەفەرمێ عومرەکانیان لە نێوان 60 و 70 و کەمێک زیاتر و کەمێک خوارتر، بەڵام پێش ئومەتان ئەدەنەوە کە عومریان بە 1000 ساڵ بوو، زیاتر لە 1000 ساڵ بوو. بەچی پێشیان ئەدەیتەوە پێش ئومەتان و ئەبیتە سابقین؟ بەو عیبادەت و تاعەتە جوانەی کە لە ڕۆژی جومعە لە مانگی ڕەمەزانا جێبەجێ ئەکەی، بەو عیبادەتە جوانەی کە لە ئەیامی فەزیلە و شهوری فەزیلەیە تۆ جێبەجێ ئەکەی.